بەڵێچیە ئامادەکارەکان بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بەردەوامی هەیە. ئۆفیسی شارەکانی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا بەردەوام بووە بە پێی ئەو خشتەکارەی کە پێدراوە لەلایەن ئۆفیسی نیشتیمانی لە بەغداوە دراوە بە ئۆفیسی پارێزگەکانی هەولێر و سلێمانی و دهۆک و هەڵەبجا. لەو چارچێوەیەدا ئامادەکاری خۆیان کردو لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا بەردەوامن لە ئامادەکاریەکانیان. ئەمە جگەلەوەی کە لایەنە سیاسەکانی ژلایەرێمی کوردستاندا ئامادەکاری خۆیان کردووە، بەڵام ئەوەی کە هەیە ئەو گۆڕانکاریەیە کە لە نێو خەڵکدا باسی لێوە دەکرێت، چاوەڕوان دەکرێم هەڵبژاردنە جیاواز بێت لە هەڵبژاردنەکانی ڕابردوو. لەم هەڵبژاردنەدا بە تایبەتی کە پارتی و یەکێتی ترسی لە دەستدانی دەسەڵاتیان هەیە و ترسیەوەیان هەیە کە لە دوای ئەم هەڵبژاردنە حکومەتێکی نوێ لایەرێمی کوردستاندا پێک دێنێ، بە تایبەتی تریش دوای ئەوەی کە سەرۆکی ئۆپۆزسیۆن شاسوار عەبدولواحید لە ماوەی ڕابردوودا ئاماژەی بۆ کرد لە دوای ئەنجامدانی هەڵبژاردن حکومەتێکی نوێ پێک دێنن. لەم حکومەتە نوێدا دەتوانن ڕاستەوخۆ لەگەڵ بەغدادا ڕێکەوتن ئەنجام دەدەن. ئەم ڕێکەوتنانە کاریگەری لەسەر دۆخی هەرێمی کوردستان دەبێت، لەگەڵ بەغدادا ڕێدەکەون بۆ ئەوەی بوجە و موچە وەکو خۆی بێ، وەکو ئەو کاتێک کە لە دوای ڕوخانی سەدام لە دوای ساڵی 2023 هەرێمی کوردستان بە دۆخێکی باشی داراییدا تێپەڕی هاوڵاتیان بوژانەوەی زۆریان بەخۆوە بینی، کەتەکانی کشتوکاڵ و کەتەکانی دیکە بوژانەوەی باشی بەخۆوە بینی. بە تایبەتی لە دوای ڕۆخانی سەدام دەڵێت دۆخی ئێستا یارێمی کوردستان وەکو سەرۆکی جوڵانەوەی نوێنێ ئاماژەی پێکردو دەگەڕێنەوە بۆ ئەو دۆخە، چونکە لەگەڵ بەغدا ڕێک دەکەون بەپێی ئەو ئێستا ئاغانەی کە یارێمی کوردستان هەیەتی بوجە و موچەی خۆی بۆ دێت و دۆخی هاوڵاتیان دەچێتە قۆناغێکی دیکەەوە. ئەمە ترسێکی لای پارتی و یەکێتی دروست کردووە کە ئەم هەڵبژاردنە هەڵبژاردنێکی یەکلاکەرەوە دەبێت، بۆیە هاوڵاتیانیش بەردەوامن خۆیان ئامادە دەکەن و ئەو کارتی دەنگدانانەی هەیە ڕوودەکەنە ناوەندەکانی تۆماری دەنگدان بۆی کارتەکانی خۆیان وەربگرن. چیا دوای دوو ساڵ لە درێژکردنەوەی ئەو وادەیە کە بۆ هەڵبژاردنی پەرلەمانی کورسان دیاری دەکرا تاوەکو ڕێگە بگرێتەوەی کە هەڵبژاردنی پەرلەمانی کورسان لە وادەی خۆیان ئەنجام بدرێت، بەهۆی ئەوە بوو کە حزبەکانی دەسەڵات بە تایبەتیەکێتی پارتی نایانەوێ هەڵبژاردن ئەنجام بدرێت، بۆ پێی کە ئێستا ئەم دۆخی ئێستا لە هەرێمی کورسانا هەیە بەهۆی نەبوونی خزمەتگوزاریەکان و بەو شێوازە نەدانی موچە لە ماوەی یەک دوو ساڵی ڕابردوودا و هاوکاتیش نیگەرانی فەرمانبەران و هاوڵاتیان و چین و توێژەکان وای کرد کە حزبەکانی دەسەڵات نەیان دەویست بە هیچ شێوەیەک هەڵبژاردن بکرێت، بۆ پێی کە ئەوان پێشتر هەر هەڵبژاردنەکەیان کردووە، هەم کۆمیسیۆنی هەرێمی کوردستان سەرپەرشتی هەڵبژاردنەکەی کردووە و هاوکاتیش خۆیان حکمیان بەسەر هەڵبژاردنەکەدا کردووە. ئەم هەڵبژاردنە جیاوازە بۆ پێی کە کۆمیسیۆنی باڵا هەڵبژاردنەکانی عێراق سەرپەرشتی دەکات و هاوڵاتیان دەتوانن بە شێوازێکی ئازادانە بچنە سەر سندوقەکانی دەنگدان و دەنگی خۆیان بدەن و هەر حزبێک بیانەوەی هەڵی بژێرن و هاوکاتیش لە ئێستادا تەواوی نەتەوە یەکگرتووەکان و شاندی وڵاتان کە سەردانی هەرێمی کوردستان دەکەن و سەردانەکانیان بۆ لای حزب لایەنەکان بە تایبەتی بۆ لای سەرۆکی جوڵانەوەی نوێ ئەوەیە لە دوای ئەوە بازەوە دەکەن کە پێویستە هەڵبژاردنێکی شەفاف و هەڵبژاردنێک بێت کە هاوڵاتان بتوان بە ئازادان ڕای خۆیان بدەن و تەواوی ئەو ئامادەکاریانش کە کۆمیسیۆن کردووی بە ئاراستەی ئەوەیە کە هەڵبژاردنێکی پاک و بێگەر دەبێت و هاوکاتیش هاوڵاتیان دەنگیان بۆ ئەو لایەنە دەچێت دەتوانن بیتەن.